من لێرە وا ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هەموو مامۆستانی ئاینی حەقی خۆیانە و ئەوانیش بەپێی ئاینی خۆیان کە هەر ڕەخنەیەک بگرن بەپێی ئاینی ئیسلام ئێمە وەکو ئەوەی کە ئیڵەم هەمومان ئیسلامین بەڕاستی کە ڕەخنەیەکیش ئەگرن بەپێی ئاینەکە قەراری لەسەر ئێن وەکو ئەو مامۆستا بەڕێزەش کە ئەو قسانەی بەرامبەر بە من کرده بوو بەڕێزیان بەڕسمی سێجار داوای لێوردنی لێکردم و هەروەها هاتن بۆ ماڵەوە بۆ ئەو بابەتەش داوای لێبردنەکەیمان ئێمە قبول کردەوەکو خۆم و خێزانەکەشم یعنی ئێمە هیچ کێشەیەکمان نەبووە تاوەکو بڵێم ئەم کێشەیە کۆتایی هاتووە بەس وەکو ئەوەی داوای لێبردنەکەمان قبول کردەوە و ئیتر حەزەکەم ئەم بابەتە لێرە و یعنی بەڕاستی کۆتایی پێبێت ئەوە نەقسە و باسی لەسەر نەکرێت تاو چونکە هەموو شتێک کۆتایی هاتووە لای باسی سکاڵا و بە دادگاگەیاندن و ئەو شتانە ئەکرا هیچ سکاڵایەکتان کرده بوو نەمان کرده بوو ئەو کاتە بەڵام کە خۆی بەڕێزیان داوای لێبردنیان کرد بەڕاستی هەمومان ئەزانین هەمومان مرۆڤین یانی ئینسان قابیلی غەڵەتە بەڕاستی و ئێمەش بە لێبوردەیەوە لێمان قبول کرد و ئەو کێشەیە کۆتایی هات یانی هیچ سکاڵاتان نەکردبوو هەتای بیکشێننەوەی هیچ سکاڵایەکی یاسایی ئەو کاتە هێشتا نەمان کردبوو نەخێر یانی سکاڵاتان نەکردبوو تەواو نەمان کردەوە